نرخی گۆشتی سوور لە بازاڕەکانی هەرێمی کوردستان گران بووە. بە جۆرێک نرخی 1 کیلۆ گۆشتی ئاژەڵی هاوردەکراو 15 بۆ 16 هزار دینارە و گۆشتی ئاژەڵی خۆماڵیش 18 هزار دینار. پێشێک فەرنیکا دەکرد بە 30 هزاری تەنی جوێ وێستە بێتە 700 هزار بۆندۆی نەبوو بە 300 هزار بۆ 200 هزاری بوو. مەجبورە حیواندار گرام داتەما، مەجبوری ئەمەش گرام دێ لێرە هەرزانە لە جیهانی گرانترە بە 80 بۆ 70. ئەو گۆشتەمان کرێ بە 90 ناریدا ئێستا بوویتە 13 هزار دینار. واسە بەسەبەر لە بۆ گران بوون دەڕواتن، یعنی نازانین کویش بکەین، یعنی نازانین نە هەرزان بدەین نە گرام بدەین، لە هەموو لایەکی لۆ مەزەرەرە. بەڕێوەبەری سامانی ئاژەڵ لە وەزارەتی کوشتوکاڵ لەسەر گرانبوونی نرخی گۆشت دەڵێت ئەو بڕیارە حکوومەتی هەرێم داویەتی بۆ هەڵگرتنی باز و ڕسومات لەسەر هاوردەکردنی ئاژەڵ با مەبەستی دابینکردنی گۆشتی سوور لە داهاتوویەکی نزیکدا کاریگەریەکانی دەردەکەوێت. هۆکاری گرانبوونی نرخی گۆشتی سوور لە بازاڕەکانی هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی وابەستەیە بەو ئەزمەجیانەی کە هەیە بە حقیقەت لە بواری خۆراکە. بیرمان نەچێت کە ڕستە ئەساسیەکانی پێکهاتەی ئالیک یان ئەو کەرستانی لە ئالیکا بەکارهێن لە وڵاتانی سەرچاوی بەرهەمهێنەوە گران بوون. ئەو گۆڕانکاری کە لە نرخی دینار و دۆلارە ڕوویدا زۆربەی کەرستەکان بە دۆلار هاورداکرێت، دواتریش نەتیجەی نهاییان بەرهەمی کۆتایی بە دینار دەخرێتە بازاڕەکانەوە. و هەروەها هۆکارێکی تر ئەو وشکە ساڵی کە ڕووی لە ناوچەکە کردووە. لەم مانجی ڕەمەزانە و نزیکبوونەوە لە هاتنی جەژن خواستی خەڵک بۆ کڕینی گۆشتی سوور زۆر زیادی کردووە، بەڵام ئێستا نرخەکەی بەرز بۆتەوە. خەڵکیش نیگەرانن، بۆیە داوا دەکرێت چاودێری بازار تونتر بکرێت و نرخەکانیش دابەزێندرێت و جێگیر بکرێت. هەڵگورد ئەحمەد، کورتسات نیوز، هەولێر.